Infotainment system. Infotainment system بۆ ئەو کەسانی کە زانیاریان نییە یان نازان لە چی هاتووە، تەبعەن لە دوو شاتووە، لە information، entertainment. ئەو دوو شەیە کورت کراوەتەوە لە سیارە، بەو شاشەی ناو سیارەی پێی دەڵێن infotainment، یعنی هەم وەسیلەی تەرفیه و خۆشی و بۆ نمونە گوێ لە گرتن گۆرانی و ئەو شتانە، هەم information زانیاری دەداتێ لەسەر بەشەکانی سیارە و سیارە چ کێشەیەکی یان سیارە هەوای کەمە یان سیارە پێویستی بە ڕوونگۆڕینە یان سیارە پێویستی بە چییە. طبعا بۆچی باسی ئەو شتتان بۆ دەکەم؟ باسی ئەوەتان بۆ دەکەم کە ئەو partnership ەی کە 3 مانگەم تقریبا ڕوویداوە لە بینی کۆمپانیای ڕیڤیەن و لە بینی کۆمپانیای ڤۆکسواگن کە هەردووچیان یارمەتی یەکتر دەدەن بۆی بتوانن پەرە بە ئیشی خۆیان بدەن. لایکی ئەو ڤیدیۆی لە بیرمەکە لەگە subscribe ی channel ەکە. دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابانس یونیڤەرسم. طبعا کۆمپانیای ڕیڤیەن یەکێکە لە کۆمپانیاکانی دروستکردنی سیارەی کارەبایی و ئەتا ماوەیەکی زۆر پێش ئێستاش هەموو خەڵک دەیانوت داهاتوو تقریبا بۆویە کە ئەو دەتوانی بە تەواوەتی ببێتە ڕکابەرێکی سەرسەختی کۆمپانیای تێسلا. بەس دوای ئەوەی کە ئەو شەریکەیە زۆر زۆر زەرەری دەکرد، لە هەر سیارەکی 7 دەفتەری کە دەیفرۆشت نزیکەی 38,000 دلار، 3 دەفتەر و 80 وەرەقەی زەرەر بوو. لەبەرەوەی ئەو شەریکەیە پارەی زۆری بەکاردەینە بەس لە مەساریف داهاتیشی کەم بوو. لەبەر ئەوەی وەکو کۆمپانیای تێسلا نەیدەتوانی بۆ نمونە ئێستا کە تێسلا ساڵانە ملیۆنێک سیارەیە چەندە دروست دەکات، ئەو نەیدەتوانی ئەو ژمارەی زۆرە سیارەی دروست بکات. زۆربەی brand ە سیارە کارەباییەکان لە سەرەتاکانی ئەو کێشەیان هەبوو، خەڵک دائیمەن تەسەوری دەکرد کە ئەو سیارەیە ئەو brand ە ئیفلاس بکات، لەبەرەوەی ناتوانن بەپێی پێویست ئەو ژمارەیە دروست بکەن کە خەڵک پێویستی پێتیان بۆی بتوانن بفرۆشن. حتی ئەو قسانش کاتی خۆی لەسەر کۆمپانیای تێسلا کرا، بەس تێسلا ئەو 2-3 ساڵەی تقریبا بە تەواوەتی لەسەر ئەو تێی زاڵ بووە کە بە ئەتیاری دەتوانانی هەرچەند ژمارەیەکی سیارەی بوێ دروستی بکاتن. بەس ڕیڤیان هێشتا هەر ئەو کێشەی هەیە. لەمان کاتیشدا ڤۆکسواگن ئێستا پێتان دەڵێم بۆچی لەگەڵ ئەو مەوزوعاییەکی گرتوو، لەبەرچی ئەو شتە گەیشتە ئەو ئاستە. بۆ ئەو کەسانەیە کە ئێستا زۆربەتان ئەو پرسیارە دەکەن لە خۆتانیان، ئەو پرسیارە دەڵێ بۆ نمونە سیارێکی دەکری ئاخر مۆدێل سیارەکە 0 کیلۆمەتر پڕە لە مواسفات، بەس کە شاشە چی تێدایە، شاشەکەی وەرزانین زمانی دەقیانۆسە ئەوەندە کەونە، ئەوەندە بێ مواسفات، ئەوەندە خاوە، دەڵێ یعنی ئەگەر ئەو شەریکەی چی دەکرێت ئەگەر ئایپادێکی ئەسلی دانا با خۆ ئەوەندە تەکلیفی نەدەکرد بە 500-600 دلار لەسەر دادەنرا و تا هەموو کێشەکە حل دەبوو. خۆی ئەو قسەیە ڕاست و غەڵەتە. ئێستا پێتان دەڵێم بۆ ڕاست و غەڵەتە. ئەو بەشەی کە لە سیارەیە کە شاشەیە ئێستا بەشێکی سەرەکی سیارەیە، بەشێکی فرۆشتنی، فاکتەرێکی فرۆشتنی سیارەیە. وەکو جاران نەماوە خەڵک اهتمام بە شتەکانی تر بلا، اهتمام بە شاشە نەدات، چونکە ئەو شاشەیە تقریبا هەموو شتێکیان سیارە دەکاتن. بەس ئەو شاشەیە لە پشتی نیزامەکی software ی بەرمەجیاتی زۆر زۆر بەرز هەیە کە زۆربەی شریکەکانی سیارەی تەقلیدی وەکو ڤۆکسواگنە، مارسیزە، تۆیۆتایە، هۆندا، هیۆندا زۆر زۆر لە پاشن بە بەراورد بە brand ە سیارە کارەبایەکان بیوایدیە، نیۆی سینیە، جیلیە، ئەکسپینگە، ڕیڤیەنە، لوسیدە، ئەوانە زۆر زۆر متەتەوڕن لەو مۆزوعی بەرمەجیاتی شاشە. ئێستا بۆ نمونە کۆمپانیای تێسلا کە ئەو هەبوو نوعی تەقیەوە کە کۆمپانیای ڤۆکسواگن گروپ کە نزیکەی گەورەترین گروپی دروستکردنی سیارەی لە جیهان کە ساڵانە نزیکەی 10 ملیۆن سیارە دروست دەکاتن، ئیتر وتی سیارەی کارەبایی پێکهاتووە لە سێ شت، لە تەسنیع، لە پاتری، لە بەرمەجیات. تەسنیع ئەوە ئیشی خۆمانە، ئەمە نزیکەی 100 ساڵە سیارە دروست دەکەین، بۆمە لەمە ئاسانتر نییە کە بتوانین ئەمە سیارەی کارەبایی بە چقەنێکی دروست بکەین. پاتریش پێویست ناکات، دەچین partnership ی دەکەین یان دەیکڕین و دەیخەینە ناو سیارە. بەرمەجیاتیش دەچین تیمەکی گەورە دادنین و بۆی بەرمەجیاتی ئەو سیارە بکاتن. طبعا ئەوە خەیاڵیان ئەوها بوو کە شتەکە زۆر زۆر ئاسانە، حتا کە دەست چوونە ناو مەجالەکە کە ویستیان بەرمەجیاتی بکەن زانیان کە شتەکە زۆر زۆر معقد و قورسە، چونکە ئەو بەرمەجەیە دەبی کۆنترۆلی هەموو سیار بەشەکانی سیارە بکا و قسە لەگە هەموو بەشەکانی سیارە بکا و هەمووش لەگەڵ یەکتر قسە بکەن بەشەکان بەبێ هیچ کێشەیەک بۆ سیارەکە دروست بکا. ئیتر بۆیە ئەو کات سەرۆکی تەنفیزی، سەرۆکی جێبەجێکاری کۆمپانیای ڤۆکسواگن گروپ هێربەرت دیتس کە ئەو کات بریادا کە ئەو شتە نەکاتن، بچی ئەو کۆمپانیانە بکرێتن کە ئیش لەو مەجالە دەکەن. کۆمپانیای بچووک شەریکی کڕی کە بە ناوی کار سۆفتوێر کە ناوەکەی بەدڵ نەبوو کردیە ناوی لێنا کارێت، کە پارەی خەیاڵی بە ملیاریان خستە ناو شەریکی بۆی بتوانن تەتەور بە نیزامێک بکەن بۆ سیارە کارەبایەکانیان، هەروە نیزامەکە ئەوەندە تەتەور پێ بکەن لە داهاتوو بشی فرۆشتنەوە license وەکو ئەندرۆید و ئەوانە کە بدرێتە brand ەکانی تر. بەس ئەوە لە ساڵی 2020 تا 2023 کە کۆمپانیای ڤۆکسواگن کە ئایدی 3 و ئایدی 6 و ئایدی 4 ئەو سیارانەی بڵاو کردەوە کە هەمویان ئەو نیزامەی لەسەر بوو، کێشەکی زۆر زۆر گەورە بۆ سیارەکان دروست بوو. سیارە هەبوو لە ناکاو ڕادەوەستا، سیارە بوو لە ناکاو شاشەکە ئیشی نەکرد، چونکە سیارەی کارەبایی بڵێ نەڵێ هیچ سێرانی هەمووی شاشەکەیە، ئەوە نییە بڵێ شتێکی mechanical ە، بۆ نمونە ڕۆتی تێکچۆ ڤۆڵتی تێکچۆ یان شتێکی ئەوە کرد ئەوە بووە دەچم چاکی دەکەم لە سناعە، ئەو سیارە full کارەباییە. ئیتر بۆیە لەوێن دەرەوە. کۆمپانیای ڤۆکسواگن کە تووشی حەیاچوونێکی گەورە بوو، ئەوە پێشی وا بوو کە ساڵی 2024 ئەسڵەن پێش تێسلاش دەکەوتەوە لە دروستکردن و لە فرۆشتنی سیارەی کارەبایی، نەک هەر پێشی نەکەوتەوە، بگرە حەیاشی چوو. ئەو تەبان ئەو حەیاچوونە پاسترێتم پاشەوەی کە لە ئەمریکا حەیاچوونێکی تری چوو کە بە ناوی Dieselgate ە، کە لەوێندەر دەستکاری ئەو ژمارانەی کردبوو کە بۆ پیسبوونی ژینگە. کۆمپانیای ڤۆکسواگن لەو شتە تۆزێک مێژووی باش نیە. ئیتر دوای ئەوە هەربەرت دیسیان لابرد، ئەو کات ئۆلیڤەر بڵومیان هینا کە ئەو کات ئەو بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیای پۆرشە بوو، ئەویان کردە بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیای ئەوە ڤۆکسواگن گروپ، هەموو گروپەکە. ئیتر ئەو لەوێن دەرەوە وتی ئەو غەڵەتەکە لەوەیە کە ئێوە ئیعتیمادتان کردوتە سەر یەک شت. لەوێن دەرەوە قەراری دا partnership لەگەڵ کۆمپانیای ڕیڤیەن بکە. کۆمپانیای ڕیڤین بۆ کەسانی کە زانیاریان نییە، کۆمپانیای ڕیڤین ڕیڤیەن کۆمپانیایەکی سەرسەختی کۆمپانیای تێسلایە لە دروستکردنی بەرمەجە و لە دروستکردنی سیارەی کارەبایی و لە مەوزوعی بەرمەجیات بە 1000 ساڵ لە پێش کۆمپانیاکانی تری وەکو مارسیز و بی ئێم و ئەو شتانەیە. تەبان کۆمپانیای ڕیڤیەن هەموو سیارەکی پێکهاتووە لە 17 پارچە. ئەو generation ە کۆنەکە 17 پارچەی تەحەکوم، ئەو 17 پارچە تەحەکومە هەمووی ڕەبتە بە یەکتری و لە هەمان کاتدا ڕەبتە بەو شاشەیە کە لەناو سیارەکە دەبینی و بە نیزامی بەرمەجیاتەکان. ئەسڵەن لە نەوەی دا، لە نەوەی دوای ئەوەی نەوەی دووەم، ئەو حەڤدەی کردە حەفت پارچە، یعنی حەفت پارچە لەگەڵ یەکتری ڕەبتن بە یەکتری و لە هەمان کاتدا لە کاتێکی دی ئەو حەفت پارچە نزیکەی 2500 مەتر وایەری کەم کردەوە. ئەو وا لێ دەکاتن سیارەکە دروستکردنی خێراتر بی، مەسرەفی هەرزانتر بی، لە هەمان کاتدا ئەو پارچانە لەگەڵ یەکتری ئیش بکەن. بۆ نمونە ئەگەر ئەتوو وایەرێک بینی 1 کیلۆمەتر بی، مۆبایلی پێ شەحن کەی، ئەوە ئەکید فەرقی لەگەڵ ئەوەی وایەرەکە 2 سانتیم بی یان هەر وایەر نەبی، ئەسڵەن دوو پارچەکە پێکەوە ڕەبت بی، چونکە چەند وایەر کەمتر بی کەفائەی سیستەمەکە ئەوەندە بەرزتر دەبی، لەگەڵ یەکتر باشتر ئیش دەکەن، لە هەمان کاتیشدا خەلەل و خاوبوونەوە و ئەو شتانە هەر لە ناوی ڕوونادا. هەر سیارەکی ئەتیاری بینە کە پێویستی بە نزیکەی 70 80 پارچەی تەحەکومە لە ناو سیارە بۆی بتوانی هەموو لەگەڵی قسەی بکەن و لەگەڵ یەکش قسە ناکەن بۆ شێوە و لە هەمان کاتیشدا لەگەڵ شاشەکە قسە بکەن. بەس کۆمپانیای ڕڤیەن کە ئەو شتەی کرد و بێجگە لەوەی ئەو وەحدەی تەحەکومە، ئەو حەفت پارچەیە کە پێکهاتووە لە مەجموعە chip و هەموو ئەو شتانە، هەمووی chip ی نوێ بەکاردێنن. ئێستا کە خەڵک دەڵێ ئەو chip ە چەند بچووک ببتەوە کەفای باشتر دەبی و بەقوەتر دەبیتن و سەرعتر دەبی، خەڵک عەکس تێگەیشتووە، دەزانین چەند گەورەتر بی باشترە. بۆ نمونە chip ەکانی مۆبایل کە لە 5 نانۆمیتەر هاتینە 3 نانۆمیتەر، ئێستا بۆ chip ەکە ئەوە کە پێدێن nano technology بۆ chip ەکە سەرعتر بووە. ئەتوو لە بینی هەر ترانزستەرێک بۆ ترانزستەرێک، مەسەن بۆ نمونە 0.001 نانۆمیتەرە، بەس ئەگەر ئەتوو کچکەی کەیەوە، بۆ نمونە ئەو chip ە، ئەو مەسافەی لە بینی ترانزیستەرەکان ئەوەندەی تر نزیک دەبێتەوە کە خۆی already نزیکە، بەس هێشتا زۆر نزیکتر دەبێتەوە. ئەوەی لێ دەکاتن پێویستی بە power ی کەمتر بی، پێویستی بە وزە کەمتر بی، پاتری بە کەمتر بی و لەمان کات و بە خێرایەکی زۆر سریعتری ئیش دەکاتن. ئیتر بۆیە چەند بەرەو بچووکتر بڕۆین ئەو کەفای ئەو شتە باشتر دەبێت. ئەوەش بگرە ڕاستە لەگەڵ سیارەکانی کارەبایی. ئیتر لێرە کۆمپانیای ڤۆکسواگن کە عەقدی کردووە لەگەڵ کۆمپانیای ڕڤیەن کە ئەو ساڵ نزیکەی 2 ملیار بخاتە ناو ئەو کۆمپانیا و لە هەمان کاتدا بۆ 2-3 ساڵ داهاتوو کە 3 ملیار بخاتە ناوی، هەردووکیان چ سوودێک لە یەک دەبینن؟ کۆمپانیای ڕڤیەن بۆ ئەوەی بتوانێت مەساریفی خۆی کەم کاتەوە، لە سیارەکان قازانج کات، دوور کەوێتەوە لە ئیفلاس، چونکە ئەو کۆمپانیایە سەهمی گەیشت بە 150 دلار، ئێستا سەهمی پشکەکانی لە بۆرسە نزیکەی 10 دلارە. ئێستا بۆتان باس دەکەم ئەگەر دەتانەوێت وەبەرهێنان بکەن لەو پشکەی، ئەو پشکە کە حەسەب ئەوەی کە لەسەری خوێندومەتەوە کە لە چەند ساڵی داهاتوو نرخەکەی چی بەسەر دێتن. تەبان ڕڤیەن لە 150 دلاری کە بوو بە 10 دلار کە ئەو partnership ەی کردی لەگەڵ ڤۆکسواگنی، ئەو دەیەوێ ئیسفادە لە ڤۆکسواگن بکە لە دروستکردنی سیارەکانی، لەبەرەوەی ڤۆکسواگن نزیکەی خیبرەی 100 ساڵ هەیە لە دروستکردنی سیارە و هەروەها ڤۆکسواگنیش ئیسفادە لەو بکاتن لە ڕووی بەرمەزیاتی پرۆگرامەکانی بۆی بتوانێت تەتەوڕ بە سیارە کارەبایەکانی ڤۆکسواگن بێنی و بگرە سیارەکانی تریش لەو سیستەمەی کە بەکاری دێنن ئێستا کە پڕە لە glitch و خەلەل و سەقەت و لە خۆڕا تێک دەچیتن. تەبان حەسەب ئەو هەموو داتایە، ئەو شتانەی کە خوێندومەتەوە لەسەر کۆمپانیای ڕڤیەن کە باسی ئەوە دەکەن کە نرخی سامەکانی ئەتا 2030 دەبتە 750 دلار. ئەو 2030 زۆرە، بەس ئەگەر ئێستا لەو دقیقە record دەکەم پشکی کۆمپانیای تێسلا نزیکە 235 بۆ 250 دلار. ئەگەر تۆ پشکێک بکری بە 10 دلار ببێتە 200 دلاریش ڕڤیەن، یعنی تۆ وابی سەدا 2000 قازانجە. یعنی تۆ ئەگەر بای دەفتەرێک بکڕی دەبێتە 20 دەفتەر ئەگەر سعری پشکەکان بەرز بێتەوە. سعری پشکەکانیش هە بەرز دەبێتەوە. لەبەر چی؟ لەبەر ئەوەی partnership لەگەڵ ڤۆکسواگن شتێکی ئەوەندە بچووک و ئاسایی نییە، شتێکی زۆر زۆر زەخمە، چونکە ڤۆکسواگن گەورەترین گروپی سیارەیە، زیاتر لە 10-15 brand لە ژێر چەتری ڤۆکسواگنیە. ئەگەر ئەو کەسانێک کە زانیاریان نیە حەزیان لێ لە comment بۆیان دەنووسم کە ڤۆکسواگن چ brand ێکی لەگەن: سکانیا، ئاودی، پۆرشە، لەمبەرگینی، کۆدا، سیات، ڤۆکسواگن خۆی، یەک دنیا brand ی تری لە ژێر چەترەکەی تر. بۆیە. ئەو partnership ە شتێکی ئاسان نابی بۆ کۆمپانیای ڕڤیەن، شتێکی زۆر زۆر زەخم دەبی و ئیتر بەپێی هەموو داهات و بەپێی هەموو ئەو پێشبینیەکان دەبی پشکەکانی کۆمپانیای ڕڤیەن زۆر بەرز بێتەوە. ئیتر هەر کەسێک بیەوێ وەبەرهێنان بکە، ئێستا کاتێکی باشە پشک بکرێتن لە کۆمپانیای ڕڤیان. پێویست ناکە بچی بای دەفتەرێک بکڕی، دەتوانانی بای 100 دلار بیکڕی، 10 پشک بکڕی، ئەوە دەبێتە، ئەگەر ببێتە 200 دلار، ئەوە دەکاتە 2000 دلار. یان دەتوانانی بای بۆ نمونە 1000 دلار بکری، دەکاتە دوو دەفتەر. ئیتر بۆیە لایکی ڤیدیۆیەکە لە بیرمەکەن لەگەڵ subscribe ی channel ەکە. ئەگەر حەزتان لە ڤیدیۆ لەو بابەتانەی لە comment بۆ منسم بۆی زیاتر زیادی کەمەوە ڤیدیۆیانە. خواتان لەگەڵ.